كتاب الله دستوري وخير الخلق أسوتنا، بسنته انجلى نوري لهدي الحق أرشدنا. كتاب الله دستوري وخير الخلق أسوتنا. بسم الله الرحمن الرحيم. قرآن یاسا و دەستوری وەها گرنگی تێدایە کە بۆ مسلمان و غەیرە مسلمان ئەگەر جێبەجێ بکەن ژیانی دنیایان پڕ دەبێت لە خۆشی و کامرانی. یەکێک لەو یاسایانە یاسای دادگەریە، ڕاستڕەویە کە خەڵک لەگەڵ یەکتردا لەسەر ئەساسی دادگەری ڕەفتار بکاتن. ئەوە تا دەفەرمێ یا ئەیها الذین آمنوا كونوا قوامین بالقسط شهداء لله. ئەی بڕواداران بە دادگەری هەڵبستن، دادگەری پەیڕەو بکەن، تەنها شایەدی بۆ خودای گەورە بدەن. لێرەدا کە دەفەرمێ یا ئەیها الذین آمنوا بە نیدا لە بۆ بڕواداران دەست پێ دەکا کە ئەنەما گەورەترین دادوەری، گەورەترین شایەدیدانی بە حەق شایەدیدانە بە وەحدانیەت و یەکتاپەرستی خودای گەورە. وەکاتە دەفەرمێ کون و قەوامینە، نافەرمێ قائیمینە تەنها هەڵستانێکی جارێک و دووجار، بەڵکو ببێتە پەیڕە و لە ژیانی خۆتان لە هەموو بوارەکانی ژیان، لە ناوماڵ، لە دەرەوە، لە هەر شوێنێک بووی پێویستە دادوەری و دادگەری لەگەڵ هەموو چین و توێژێک لەگەڵ دۆست و دژبنت پەیڕەو بکەی. فەرمێ شوهەداء لله، شایەدی تەنها بۆ خوای گەورە بدەن لەسەر هیچ ئەساسێکی تر، نە لەسەر ئەساسی ڕەنگ، نە لەسەر ئەساسی نەتەوە، نە لەسەر ئەساسی خزمایەتی و هۆز و تیرە. حەق و ناحەق تێکەڵ مەکەن، بەڵکو تەنها لەسەر ئەساسی ڕاستی لەبەر خودای گەورە هەر شایەدیەکتاندا ئەو شایەدیە بەڕاستی و بە حەق و بە دادگەری بدەن. ئین یەکن غەنیەن ئەو فەقیرەن فالله ئەولا بهما. ئەگەر ئەو کەسە دەوڵەمەند بوویان هەژار بوو، خوای گەورە ئەولاترە و نێزیکترە لە هەمویان. لەبەر خاتری دەوڵەمەندی دەوڵەمەند، لەبەر خاتری دەسەڵاتی لایەنگیری نەکەی، شایەدی بە ناحەق نەدەی، ڕاستی و ناڕاستی تێکەڵ نەکەی. و لەبەر خاتری هەژاریەکەشی ڕەنگە بپرسین ئەوە دەوڵەمەندی دیارەکەوە لایەنگیری دەوڵەمەند بکرێ و شایەدی ناحەقی لەبۆ بدرێ، بەڵام ئەی هەژار بۆ جاری وا هەیە ڕوودەداتن کە لەبەر سۆز و بەزەی هاتنەوە بە هەژار حکمەکی ناحەق دەدرێتن، نەخێر بەڵکو دەبیتن بەڕاستی حکم بدرێتن ئەگەر ئەو حکمە دژی نفسی خۆشت بی، وەلەو عەلا ئەنفوسیکم ئەو الوالدەینی والئەقرەبین. ئەگەر لەسەر نفسی خۆشت بی، لەسەر داک و بابت بی، یان لەسەر نزیکەکانت بی، ئین یەکن غەنیەن ئەو فەقیرەن فالله ئەولا بهما ولا تتبعوا الهوى أن تعدلوا. شوێن هەوا و ئارەزووتان نەکەون بۆ ئەوی لە عەدالەت و لە حەق لا بدەن، چونکە سەبەبی لادان لە حەق، سەبەبی شایەدیدانی بەدرۆ بریتیە لە شوێنکەوتنی ئارەزوو، شوێنکەوتنی بەرژەوەندی تاکە کەسی، بەرژەوەندی دەست و جەمعێکی تایبەت بە خۆت و نەدیتنی ڕاستیەکان لەو بارەوە. هەتا ئیسلام پێمان دەرێتن کەوا بۆ غەیری مسلمانانیش پێویستە بە حەق و دادوەری ئیش بکەین، نابی مسلمانیەتی و غەیری مسلمانیەتی ببیتە هۆکارێک بۆی شایەدی بە ناحەق بدرێتن. ئەو ئاەتە لە سوورەتی نیسا لە دوای ئەو ئاەتانە دێ کەوا باسی ئەو ڕووداوە دەکا کە لە مەدینە ڕوویدایە، دزیەک کرایە، یەکێک لە منافقەکان دزیەکی کردیە، ویستیتی بیخاتە سەر جوولەکەیەک بە ناحەق. 12 ئاەت دابەزیە کە ئاگاداری پێغەمبەر دەکاتەوە صلی الله علیه وسلم حکمێکی بە ناحەق نەدەی لە دژی جوولەکەیەک کە ئەوەی ئەو خراپە ئەو دزیە ئەو ئەنجامی نەدایە. لێ دەفەرمی ولا تتبعوا الهوى أن تعدلوا وإن تلوا أو تعرضوا فإن الله كان بما تعملون خبيرا. خۆ ئەگەر زمانتان لار بکەنەوە لە حەق، حەق و ناحەق تێکەڵ بکەن و بیشێوێنن، یان پشت لە حەق بکەن، وئین تەلو ئەو تعرضوا. دوو جۆر هەیە، یەکەمیان ئیوا هەیە شایەدی دەدا، بەڵام شایەدیەکەی بە ناحەق دەدا و تێکەڵی دەکا، حەق و ڕاستی تێکەڵ دەکا و دەیشێوێنێ. دووەمیان پشت لە شایەدیەکە دەدا و بە یەک جاری دەیشارێتەوە. کەواتە دەبێ بزانین ئەو کەسانێک کە دادوەری لە نێوان خەڵکی دەکەن و حاکمە بە ڕێزەکان لە بەرامبەر هەر قەزیەیەک لە قیامەت هەیە، خوای گەورە ئەو دادوەریە کە ئەتوو لە دنیاە دەکەی لە قیامەتدا خودای گەورە دەبێتە حاکم لە نێوان تو ئەو کەسانێک کە دادوەریت لەگەڵ کردینە، ئەو کەسانێک کە شایەدیت لەسەر داینە، لە قیامەتدا هەموو ڕاستی و ناڕاستیەکانی ئەو قەزیەی
ڕوون دەکرێتەوە.